لە هەڵبژاردەکانی پەرلەمانی یەکێتی ئەوروپا دوو کورتوانیان سەرکەوتن با دەست بێنن. باشوێری زانیارەکان لە هەڵبژاردنەکانی پەرلەمانی یەکێتی ئەوروپا نۆکورد خۆیان کاندید کردبوو. لە ئاکۆی ئەو نۆکوردە دوو توانیویانە لە پرۆسەکە سەرکەوتن بەدەست بێنن. ئەو دوو کوردەی لە هەڵبژاردنەکانی پەرلەمانی یەکێتی ئەوروپا سەرکەوتوون بریتین لە ئاڤین ئێنجیرە لە سوید و ئۆزڵم ئالەف دەمیرلە لە ئەڵمانیا کە پێشتر هەردووشیان ئەندامی پەرلەمانەکە بوون. ئەوکو ئێستا ڕێژەی 93.75 دەنگەکانی هەڵبژاردنی پەرلەمانی یەکێتی ئەوروپا جیاکراونەتەوە. لاکۆی 120 کورسی 675 کورسی یەکلا کراونەتەوە. باپێ ئەو زانیاریانەی لەلایەن شرۆڤەکار و میدیاکار و ڕۆژنامەنووسانی ئەوروپاش بڵاوکراونەتەوە. ئەم خولەی پەرلەمانی ئەوروپی بریتین لە ڕاستڕۆ و تونڕەوەکان و کەمینەیەک لە سۆشیاڵ دیموکرات و چەپەکان توانیویانە بگەنە پەرلەمان. ئەمەش کاریگەری نەرێنی لە سەردۆخی پەنابەران لە ئەوروپا دروست دەکات. لە ساڵانی داهاتوودا ژیانیان ناڕەحەتتر دەبێت.